Lechuen. یەک پرسیارم هەیە برادران ئازیزان، تەمەن ئاگامان لە یارەکەی تریشە و لە جێمی یەکەما کۆتایی هات. ئەنچیلۆتی ئەوە چی یعنی تیپەکەی ئەو هەموو یاریە باشاکە و هەموو گۆڵەکە ئەراواکە هەر ئاهەنگگیێڕانێکی تر کۆنتی لە پرێمەرلی گۆڵەکان نیە 50 مەتر ڕاکە جەمپەکە. ئەنچیلۆتی مهمترین گۆڵەکەن کلاسیکۆی هەروەکە. ئەوە چییە؟ ئاهەنگێ بگێڕە، حەفلەیە بکە، هەڵپەڕە، داپەڕە، شتێ بکەکە. ئێوە کلاسی کۆتان بردەوە، کورە لالیگاتان بردەوە، چوزانم چمپیۆنز لیگتان بردەوە، ئەم هەموو گۆڵ، ئەم هەموو شتە باشە؟ نا. بەخێربێن هەندەرانی مەدرید پیرۆزە، بەختێکی باشتر بۆ بەرشەلۆنە. بەڕاستی جیاوازیەکە زۆر بوو، بەڕاستی حەق بڵین جیاوازیەکە زۆر بوو. یعنی لە چەند خولەکێکی کۆتایی یا هەستمان کرد بەرشەلۆنە تۆزێک کێشەی بۆ هین دروست کرد بۆ ریال مەدرید. بەڵام دیسانەوە ڤالڤێردی سواری ماتۆڕێ بوو، ڕۆی بەرەو پێشەوە. یعنی ریال مەدرید وهاریەکات بن بەڕاستین هەموو پێشتری ژووتوومە، هەموو پلانی دنیا تاکتیکی تۆپی پێ بخەرە ئەو لاوە، ریال مەدرید بە تەنها لەو لاوە یەک یاریزانە ڕوا دوانە ڕوا یەک دوم راوەغە لێ سندنێ گۆڵەکە. ئیتر ئەمە جارێک نییە، دوان نییە، سیان نییە، دەنیە. ئەمە ریال مەدرید ئیتر وایاریەکە وا لێت ئەباتەوە. یعنی کەی پێویستکە یەک دوو پاسی بەسییت تخوا سەیری ئێمە پێشتر کۆمەڵێ تێبینیماننا، کۆمەڵی حساباتماننا لەسەرەوەی کە هەموو کەس ئەیزانی ئێمە لەم دوورەوە، ئێمە لەم سەری دنیاوە هاوارمان کرد وتمان بێ زەحمە چاوی تۆ چاودێری هین بکە، ڤینیسیۆس بکە، هەمووتان یعنی لای خۆتانەوە بەش بە حالی خۆت. هەموو کەسێک ئەزانێکە ڕیال مەدرید تۆ بۆرەگرێ ڤینیسیۆس ڕاکە بۆ پشتی دیفاعەکان و سرعەت و ئەوانە یەکاکی من سەیریکە ئەخر تخوا وڵای نازانم گلەیی لە ڕاهێنەر بکەین یان لە حەز کەسێک سەیریکە تۆم ئەمە چیونە بچووکە کاکە سەیریکە ئەمە دەقەی چەنە؟ دەقەی 12 گۆڵی یەکەم تۆنی کروس زەختی لەسرە ئێ بێزەحمەت سێرجی ڕۆبرتۆ تۆ یەک ئیشە هەیە لەم یاریەیە ئەوەیە کە تۆ ڤینیسیۆس بگری. چی ئەەکەی لەویە؟ بێزەحمە تۆ چی ئەەکەی لەویە؟ هۆکاری وەستانی تۆ ئیسفادەی تۆ لەم هوجومایە چییە؟ جارێ واز لەو بێنە کە ئەم هێڵی دیفاعا ڕێک پێمانەڵێ بە حاتی بێکەوە یاریان نەکردووە. هەر یەکەم ئاوا لاڕوەستاوە، یەکی ئاوا وەستاوەکی ئاوا وەستاوەکی خواست، ئەمە واز لەوە بێنە. بەڵام بێزەحمەت سێرجی ڕۆبرتۆ تۆ ئەبێ 2 مەتر لە ولاتر، 3 مەتر لە پێشتر بەردەمی ڤینیسیۆس بگری. جارێک ئیخی بە عەرزادوان ئیخی سەری سێم حەکەم ئینزار تێهاتێ ئەبێ بەردەوام بیلەوە. یعنی تۆ ئەوەو نەکرد لەویا وەستاوی چاوەڕێەکەی تۆپەکە هەڵا بۆ ڤینیسیۆس، بۆ چاوەڕێەکەی، بۆ تۆ یوساین بۆڵتی تۆ چی تۆ حەکیمیت زۆر سەریعبی بێزەحمەت تۆکی تۆ ئیمباپەی بیگریتەوانێ بەڕاستی ئەراوخۆ ماوەیەک لەگەڵ یاوەستان ڕاکرد. یعنی تۆ چی تۆ ئەو نە سەریعی ئادی با بزانم ڕسمەکەی دو ئەوە چییە؟ بزانم ئەو مەسافەیە بۆیەوە بە ڤینیسیۆس ئەوە نە سەریعی فەربوو ئەو دەستان کرد بە ڕاکردن هەردووکتان. تۆ هێشتا هەنگاوێ لە پێش ئەویشەوەی هەنگاوێ لە پێش ئەوەوەیت با بزانم دوای 11:20 ئادی بۆم حساب بکەن 11:24 فەربوو تۆ لە عربەتی هێشتا ئەو گەشتە سلێمانی. ئەی باش ئەو مسابقە ئاوایە ئاقەیناکە بۆ لەگەڵ لە ئەوڵۆ ڕێ لێ نەگرت بۆ لە ئەوڵۆ بەردەمی و نەگەری. یعنی ئەم تەپەتەپەی تۆ تەپ ئەمە ئیسفادەی چی بوو لەویە؟ لەویە تۆ ئیسفادەی تۆ چی بوو لەوە؟ چاوی ئەمە نابینی؟ یعنی باڵدەی تاک دیفاعی ڕاست بووایە وەکو باسەکرا ئەوە باشتر بوو. ئەمە چی بوو لەویە؟ تۆ لەویا خاوەخاوەکەیت لە ماوەی 4 سانیە آخر 4 سانیە زۆر کەمە. 4 سانیە کابرا 8 هەنگاو لە تۆ دوورە سەی کوندەی داما و دار بەر ڕاکرد بە دوای ڤینیسیۆس قەیناکە ناگیرێ. هەمومان ئەزانین سەریعە کابرا لە مانچستەر سیتی لە هەموو لایەک بۆیان نەگیرە، بەس ناکرێت تۆ ئاوا لە موبالی وەستاوی بەلاتاڕوا تەپەتەپ ڕاکەی بەدو. ئەم تەپەتەپەوە لە چی؟ یعنی ئەم ئیسفادی چی بوو؟ ئەم خاوە خاوەی تۆ
خاو خاوەکەی تۆ ئیسفادەی چی بوو؟ سەیلەختەی دوایەوەکە خەفەتەکە بە زەمەنیە. ڤینیسیۆس ڕای کرد لە هەموو دیفاعی بەرشلۆنەی بەجێهێشت، گۆڵەکەی کرد، خەفەتەکە ئەمە نییە. کوا لەختەی تۆپەکە؟ ئەوم پێ نییە. چۆنە بێ پێم نییە. خەفەتەکە لەوەیە خواکوتیای نییە. خەفەتەکە لەوەیە دوای هجوومەکە هەسەیریکە کە تۆپەکە وەرەگرێت، تۆپەکە ئەلوێ وەرەگرێت، خەفەتەکە ئەوەیە ئەچێ بۆ بنزیمە دوایی بنزیمە شووتەکە لێە ئەگەر سەرجی ڕۆبرتۆ نەبێ لەوی بەر قاچی بکەوێ دیفعەکەن دەریانی هێنایەوە. یعنی هەم لەویا دواکەوتی هەمیش دوایی ئیتیجاهی تۆپەکە و گۆڕی نەشووتەکەی بنزیمە بەتەواتی بلۆ کرد، نە ئیتیجاهی تۆپەکە و گۆڕی، نەهی شتێک تۆپەکە خستە ناو گۆڵەکە و یعنی تۆ لەویایە بووی بە یاریزانی ڕیاڵ مەدرید پیرۆزەر سێرجی ڕۆبرتۆ تۆمان بردە ڕیاڵ مەدیدەوە. ڕیاڵ مەدید بە 12 یاریزانەوە یاری کرد، هین بەرشلۆنە بەدە یاریزانەوە. یعنی تۆ ئیسفادە و لەویا زەرەر هەبووکو لە ئیسفادە. ئەمە گۆڵی یەکەم کەلعادە یعنی بە تاکتیک و بە پلان و بە هەر شتێک سەیرەکەی چاوەڕوان کراوە بوو بە هەر شتێکجا. تەبعەن جیاوازی جەستەیی و جیاوازی کۆمەلە شت ئەو ئازانم عادی بابزانام کاکە یەک لە سەرێک لێ دوانیشمان بۆ دێبزانی کێ پێکانی هەیە، کێ ئامادەیە، کێشەی چییە. هەندران ڕیامەدی لە کۆتایی پێکە هاواریان دەکرد یۆرۆپالیک بۆ یۆرۆپالیک. بەڕاستە ئەرێ ئایم ناکەن کاکە، ئەڵێ هەندرانی ڕیامەدی لە ناو یاریگە هاواریان کردو یۆرۆپالیک یۆرۆپالیک. بۆ کاکە یۆرۆپالیک چیەتی؟ برادران یان و کاک چێنە ئای بە یۆرۆپالیک چیەتی؟ ئەوە تا بە هەندرانی ڕیامەدی بڵێن منی لاخم چی؟ من وتومە یۆرۆپالیک ناخۆشە، نەمو تۆ پاڵەوانەتیەکی لاوازە تیپی لاوازیتە، ئەڵێم ناخۆشە شەوی پێنجشەمان یاری بکەی. بەخوا شەوی پێنجشەمان خوا دایناوە یەخشت بکەی، ئەویش ئەوەیە سەڵاوات بنێری، نوێش بکەی، زکر بکەی، یان خەڵکی خەکی ترەیە چێ بۆ شوێنی خراپ ئەو میلاقەوەمانی من ناچین بۆ شوێنانە. بەڕاستی بەس خەکی وایە چێت بۆ ئەوەش ئەچن خەڵکە بێ بەدوو بەشەوە جاران لە ڕابردوو ئەمان و شەوی پێنجشەمە لەسەر جوعا پێشوی باسی گۆڵی دۆمکەم. پێنجشەمە لەسەر جوعا میلەتی کورد ئەبوو بەدوو بەشەوە، بەشێکی زۆری نوێژ و زکر و سڵاواتیەدا، بەشێکی زۆریشی ئەڕۆژ بۆ نادی و ئەم شوێنانە. بەڕاستی گعدە و ئەم شتان حەقیقەتە، یا ئەڕۆشتن بۆ یا کابرا نوێژ و زیکرێکە، یا ئەڕۆی بۆ گعدە و ئەمانە بەشێکی ئەڕوا بۆ ئەوە. بەڵام ئێستا لەمەدوا بەشی سێمیشی زیاد کرد بەوەی کە بەشێکی ئەڕوا بۆ نوێژەکە و زیکرەکە، بەشێکی ئەڕوا بۆ گعدە و حەفلە و ئەمانە، بەشێکیشی دانیشت وەستی ئەوروپا لیگەکە. ئەوە ئەتر هەندری بەرشلۆنەی، هەندری پاشای، هەندری ئەرسینالی، هەندری جۆزێ مۆرینۆی، ئەمانە هەمووتان کۆبنەوە بەیەکەوە. ژمارەتان زۆر زۆرە، گروپی سێم دروستکە ناوی بنێن گروپی ئەوروپا لیگ. یعنی لەمەدووە سێ وەجبە ئێمە شەوان ئینمانێ. بابێنەوە سەر یاریەکە. تەمان لە یاریەکەیە ریتمی هینش زۆر مهم بوو. ڕیاڵ مەدرید لە ڕووی جەستەییەوە باسی یەکەم سە باسیەکەم بەس باسی گۆڵەکە بکەم. لە هیچەوە ڕیامەدی شتێ بۆ دروستەکە، لە هیچەوە، لە هیچەوە، لە هیچەوە شتێ بۆ دروستەکە. تۆپێک لە قەراغەکە لە خۆیەوە کارڤاخال دووری خستەوانێ لەویا ئەری گارسیا کە لە یکیلیا چوو بۆ ڤینیسیۆس. ئیعتیادی ئەم شتان ناچێ تۆپە چێ بۆ یاریزان، یاریزان چێ بۆ تۆپ. بەڵام لەحزەی دوای ئەوە، لەحزەی دوای ئەوە شتمان بووهاو، لەحزەی دوای ئەوە ئەم دیمەنەمان بینی. یعنی یەکسەر تۆپەکە بۆ خەمەسەر شاشەکە، دوای ئەوەشتە خەمەسەر شاشەکە. بەس پەلەمەکە کاکشاین بە بە شیکردنەوە لەسەر گۆڵەکانی خۆم بکەم. ڕیاگی تر دەست پێە کردو ئاگەم لەەوەش بێ. ئەمەش بابزانی چییە دی؟ بەخوا برا ڤالڤێردی ئەمڕۆ حەشری کرد. ڕستمێکی ڤالڤێردیمان بووە. ڤالڤێردی زۆر زۆر باش بوو، زۆر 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 باشیارێکی. یعنی هەستەکەم خەریکە جێگەی مۆدریچ و کەریم بنزیمە ئەوانە چۆڵەکان. یعنی ئەوە چی بوو کردی؟ وەلحاڵ بابێنەوە سەر یاریەکە. دوای ئەوە یەکسەر تۆپ چوو بۆ ڤینیسیۆس. تۆپێکی پێە ئێوە سێ یاریزان تقریبان چواری یاریزان چاوەڕی ڤینیسیۆسن. تۆ چاوەڕی ڤینیسیۆس مەکە. چکم ئێمە ئازانین ڤینیسیۆس تۆپەکەی پێە چاوەڕی یاریزانەکانیەکە هاوکاری بکەن. پێش ئەوەی هاوکاری بکرێت دەبڕۆ پێشەوە، دەبڕۆ زەختی لێکە سێرجی ڕۆبرتۆ بڕۆ سەری فاوڵێکی لە بەگرە برە باسە بە حوڕێ دروست بێ، فاوڵێکی لە بەگرە بڕۆ پێشەوە گیری گارسیا کوندی ئەرێ باڵدی بڕۆنە پێشەوە شتێکی لێ بکەن. یعنی تۆ چاوەڕێ ئەکەیت
بگول لیب کات چاوری کی تا دفاع کی بتو توپ کی باته یعنی دبروشتی چی لیب کات کاک بزوله بزوله معقول نیه براستی معقول نیه زور سیرا شتی چی لیب کات دبرو بزوله بدیاری او عمله اولا هیچ نکن چاوری کا چاوری کا حتا یاری زانه کانی تی ریال مدید این ریال مدید بس ایوه توپ پیشو بگلیو جماعت بینه پیشو دوای سیر من کل چاو ترکان نیکا او توپکی یا با او توپکی بیا همو یان ران کردو تو نو نی گولا که عیب نبی سیده که درو یان چول کردو ها درو با اسراحت با والوردی والوردیش زرم شو تا که لیا گولا که پیه کردو که تایی بیاره که هینا دسی پیه کردو اولا مایتی نستم با چی هر یاره که من نما نازم او با چی او یاری من هر نما نازم انترنت نما و نی لایفا کشم هیا دارو بل برا های والله های يعني لو قولي كن قولي دومي كردو كوتاي بهاريك هنا كوتاي بهاريك هنا طبعا ديماني قولكي برشلونة حق بلين دو او تشافي كومل غوران كاري كرد كومل ياريزاني لاوي هنا انا اما انا همو ياريكا ان غوري كاري غري انا بو تشافي تكالي كم غرينجي بم ياريزان انا با ياريان بيبكا برام بوسكيز ياري بيمكا برام يعني أما أنا حمود مناقشة يزور هالقدر بلا ميتر تجيب كين يعني ياريه دوان هواركي سيان هواركي خلك قال لك أكو توتشي هرخنا لبرشلونة عقدي يعني بالراستي تشكيلة كديارة تول جيمي دو ما سيد كيد رافينا وعثمان ديمبلي هردو كان لتاكش راست ياريه كان مراوغه یک دوانه کن دوائی توپکه ایسفاده اینیه تاکی چپکه امر دوه ایده انصفاتی بخنه نوازو سی انصفاتیه که مراوغه ایچی کرلی و کاروخه لپیش رو دابازی مراوغه ایچی کرلی ریا افرم زور زور جوان بود توپکه ای برد هلی گول ایچی پیه دروس کرد دوائی اوا هلی رشا بیز احمد مندی تو یک ایشه هیا مندی تو یک ایشه هیا لی ریا که چاو لفیران توریز بی نو گرد لبرا و نو گرد ایتر ما مندی ترس لی هیکا شو نکول دز به ها کاتک تو بکش و خاطی فران تو رسه و تو اگاول خونه بو لبروا من دی تو ابی اگاول خوبت تو نکری ارکا کمیاری بو ترکیز مباه مود خیک دقت خوا بازم یاری بونی و الحال تو من دی تو لبیا او غلطو کرد بس لکوتایی که آر رودریگو هات ناو والوردی تو پیشیتری فرانو او سرو کوتایی باز عکه هنر یعنی نازنم کوتایی به آری که هنر اما جوایی را که تدس پیه کات او زور لکات آن اگر مال مام دیم نقص زور حالا گریه از هم دوای چند سالی کم دیم نه بکاره هنوا از هم دوای چند سالی کم آن بکاره نو اوش پیشکش ابو هندرانی کدلیان خوش بود لسر اینکا لسر انجام که و حذکن که کو پریمیر لیگ باب چینه سر پریمیر لیگ باب چینه سر ویاری معقول نیه او هات نو نا جماعت جماعت هات نو نا لکوتا لدوی یاری کی پاریس و مارسیلیا بلایو یمو خدمتان اگتان لو به اما یک دوش باب ملای کومنت کن ام توزی کما و چن کومنت یک چن شتک اگر برادران هان به کومنت یشته ل خدمتان براستی تر مشو که بینی تان کلاسیکو بو یعنی زور چاوری کلاسیکو مان کرد براستی برشلونه و کوپیویز نبو برشلونه لعواز بو لروی جسته یو برشلونه بدل نبو همو برکوتن یک لسالحی ریال مدرید بو لیواندوفسکی لبینی میلیتاو الابایت تواو تواو شره بو و هلی که گولی باشی بول که باز آفساید بو باز گولی پیه نکرد یعنی لروی جسته یو لروی راکردن و تونی کروز زور زور باش بو والوردی باشترین یاری که بو ایتر یعنی هست کرد لروی جسته یو قوته و هیلی یرش بردنی برشلونه بعام برشلونه لبردمی ریال مدیده تسلیم بود جمعی دومی یارکی لیورپول و منسی رسی پی کرده و لدو یارکی پاریز بدریجی باسی که این ورنو هندران ریال مدید او که تورن آهنگی سرکوتن کشن براستی است او به اسراحت للا یکمی لالی گاین ایمان تان به یکمی هین نیا به جاوازی گول و مول اوشتانه نیا خواه حافیز لدو یارکی پاریز ساورم کرد.